هەندێ حاڵەت هەیە غەیبەت نییە، هەندێ حاڵەت هەیە غەیبەت نییە. یەکەمیان التظلم، کەسێک زوڵمی لێکردووی، کەسێک ظلمی لێکردووی ئەتەوێ وەری گریتەوە، ئەچی لای کەسێک سکاڵاکەی فلانە کەس ئاوا بوو ئاوا بوو ئاوا، بەشکم پێی بڵێ بماتەوە، بەشکم پێی بڵێ وازم لێ بێنێ، بەشکم پێ بڵێ قسەم لەسەر نەکا، بەش ئەوە تا وام پێڵێ وام پێڵێ وام پێڵێ. ئەمانە غیبەت نییە کە باسیەکەی. باشە ئەمە بە غیبەت حساب نییە. ئاەتەکە فەرمێکی لا يحب الله الجهر بالسوء من القول إلا من ظلم. وێ تۆ کە زوڵمێ لێکرا توانی دیفاع لە خۆکەی بڵێ شتەوانیە و خۆی وایە. باشە ئەتوانی بەو شێوە دیفاع لە خۆ بکەیت و چونکە زوڵمێ لێکراوە قسە بکەیت لەسەری. خاڵی دووەم الاستفتاء، بۆ وەرگرتنی فتوا لەبارەی ئەو کەسەوە یا ئەو حاڵەتەوە. یەی بۆ لای من ئەڵێ ڕەفیقێکمەیە ئەم قسانەی هەیە ئەم کردارانەی هەیە کە من هەستەکەم قسەیانێک و کردارانێکن لە دین پێی دەرەچێ، تۆڵەی چی؟ ئایا لە دین پێی دەرچووە یان نا؟ تا من هاوەڵی بکەم یان نەیکەم؟ ئەمە بۆ ئیستیفتا، بۆ وەرگرتنی فتوایە کە لەسەر ئەو شەخسە هەتا وەکو تۆ بەشێ لە دینەکەت لە تەوحیدەکەت تەطبیقی لەگەڵیا کە بریتیە لە چی؟ الحب في الله والبغض في الله الموالاة في الله والمعاداة في الله کە ئەوثق عرى الإيمان. ئەمە کێشەی نییە لەو حاڵەتە. یاخود مەسائلی حرام و حەڵاڵیش بێ هەرە گونجێ. خاڵی دوا ئەو خاڵی سێم تغییر المنکر، بۆ گۆڕینی منکەرات خراپەکاری. خەڵکێک زیناکە تۆی لێرە باسەکەی ئەڵێی کەسانێکە ناوە، خەڵکێک کردارێکی خراپەکە حرام حەڵاڵەکە تۆی لێرە ئەڵێی مەلا هەیە وای و تۆ داعی هەیە وای و تۆ بانگخواز هەیە وای و تۆ. ئەمە غەیبەت نییە. بەس لای پەمەی و ڕۆمانسیەکان ئەو بۆ غەیبەتەکەی غەیبەت نییە. رسول الله صلی الله علیه وسلم ئەچوێ سەر منبەری فەرموو ما بال اقوام يفعلون كذا وكذا، کەسانێک بۆ واڵێن و بۆ واکەن و بۆ واکەن، غەیبەت نییە. ئەوە ئەیەوێ ئەو خراپەیە بگۆڕێ چاکیکە وا نەمێنێ، ئەگەر نەش گۆڕێ خەڵکی تر وەکو ئەوی لێنەیە دەردەکە بڵاو نەبێتەوە خەڵک بگرێتەوە. بۆیە کۆمەڵێک کۆیلەیەکیان فرۆش بە عایشە خاتوون یان بە مەرجەی فرۆشین وەلا ئەکەی بۆ خۆمان بێ ئەگەر ئازادە کرد یاخود وەفاتە کرد. رسول الله صلی الله علیه وسلم کە عایشە خاتوون بۆی گێڕایەوە فەرمووی کۆیلەی خۆتە نرخت داوە وەلا ئیشی بۆ ئەوان نابێ. ئەنجا هەستا چوێ سەر مینبەر فەرمووی ما بال اقوام يشترطون شروطا ليس في كتاب الله ألا كل شرط ليس في كتاب الله فهو باطل. تیوە کەسانێک بۆچی لە کڕین و فرۆشتنی کۆیلەیەکە شەرتانێکیان داناوە کە ئەو شەرتانە لە کتابی ئەڵڵا نییە، هەر شەرتێ لە کتابی ئەڵڵا نەبێ بەتاڵە. دەی غەیبەتی کردن ها یا منکەرێکی گۆڕی یا حکمێکی شەرعی بەیان کرد. ئێ کابرا هاتووە ئەڵێ ژنەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم قۆڵیان ڕووت کردووە بە دیار پیاوانەوە، من ئەگەر بڵێم درۆکەیت و سەرە یای لە بەرد و نەو پێکاوە غەیبەتم کردووە؟ ها بوختانەکە بۆ ژنەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم غەیبەتم کردووە؟ یا ویستومە دوایی ئافرەتێکی زانکۆ نەیە بڵێ ئاڵا ژنی پێغەمبەر تێکەڵا بوو بێ لەگەڵ پیاوە قیچەکە بایەم بچینە باوەشی، ئەو قۆڵی ڕوت کردووە تایەرە قیچەکە بایەمە تایەرە ڕوت بێ، بۆ ئێمە لەوان مهمتر نین. هەبە من ئەوە ویستومە خەڵک وای لێ نەیە. وێ تۆ نەی بە من بڵێ غەیبەتە کردوو، ئەوە تۆی بیاگای لە دینەکەت. جاڵا گەر بێدەنگ بین لەسەر هەر کەسێ ئەم دینە بە ئارەزوی خۆی بگۆڕێ و فتوای سەقەت و سقوط باو نەڵێن کاکە غەڵەتی، یعنی چی؟ تر هەمووی تەواو تێک چێ؟ تۆ ئاگاو لە چییە؟ تۆ هەر خەوتووی لە گوێی گایە خەوتووی، بەڵام مانگایە نەک گا. باشە چونکە گا باشترە تۆزێ هار و عەجول و بەجوڵەیە. تۆ ئاگاو لە هیچ نییە. کورە عولەما هەیە کتێبی نووسیوە لەسەر عالم کە فتوایەکی غەڵەتی یاوە، سەدان کورە هەزاران کتێب نووسراوە هەر لە عولەمای گەورە گەورە. بیشری مەریسی کاتێک کە هاو وتی خوا صفاتی نییە، ئیمامی داڕەمی دوو کتێبی لەسەر نووسی. تر خۆ بڕۆ تەماشا بکە بزانە گومڕاو سەر لێشێواوەکان لە جەهمیەکان چەند کتێبیان لەسەر نووسراوە کە فتوای سەقەتیان ناوە، بزانە معتەزیلەکان چەند کتێبیان لەسەر نووسراوە کاکە لەلایەن تەواوی ئیمامە گەورەکانی ئیسلامەوە. کاکە شافعی هاتە بەسڕە سەیری کرد خەڵکی بەسڕە زۆربیانی دیعایەواکەن دوای کێ کەوتون؟ دوای ئیبن مەسعود کەوتون لەگەڵ ئیمامی عەلی ڕەزا ڕەحمەتی ئەڵڵایان لێبێ. سەیری کردی دیعایەواکەن. لەگەڵ ئەوەشا زۆربەی قسەکانی ئەبوو حەنیفە پێچەوانەی فتواکانی ئیبن مەسعود و عەلیە. هەستا یەک کتێبی نووسی کاملا بۆ ئەهلی بەسڕە ئەو فتوایانەی ئەبو حەنیفە کە پێچەوانەی قسەکانی ابن مسعود و عەلی کوڕی ئەبو تالیبە. غەیبەتی ئەبو حەنیفەی کرد. ها؟ عەقڵە هەبێ برا. هیچ کەسێک کە ئاگاداری فتوایەکە سەقەتە بۆی نییە بێدەنگ بێ لەسەری و ڕاستی کاتەوە بڵێ ئەمە غەڵەتە. غەیبەتی نەکردووە کاکە. چوویە میسر باشە شافعی چوویە میسر سەیری کرد بیستی خەڵکی ئەندەلوس مەغریب وانە تا ئیسپانیا کڵاوێکی ئیمام مالیکیان لایە کە وشکە ساڵی بێ هێنە دەرەوە بۆی باران بارێ. ئەسا کتێبێکی نووسی اختلافی مع مالک، من خلافمێ لەگەڵ مالیکا لە زۆر شتا، بۆ ئەوەی بۆیان بسەلمێنە کاکە مە ئینسانە میش غەڵەتەکە، کڵاوەکەی مەپەرستن مەیکەن بەخوا بڵێن بارانمان بۆ بارێن. ئێستا تۆ لە کوێ هاتوو یعنی ئەڵێ ئەمە غەیبەتە ئەگەر کەسێ غەڵەیەکی هەبێ باسی کەی بۆی خەڵک نەکەوێتە ئەو هەڵەیەوە؟ غەیبەت نییە براوە، چونکە تۆ مەبەستت چییە؟ پاراستنی خەڵکە لەو بێ شەرعیە. بۆیە بۆ گۆڕینی منکەر باسکردنی غەیبەت نییە، بەڵام یەک مەرجی هەیە، یەک مەرجی هەیە، ناوی مەهێنە، تەحدیدی ئیشەکەی کە ناوی مەهێنە، مەگەر لە حاڵەتێکا ناوەکەی خۆی مەعروف بێ، بیهێنی و نەیهێنی هەموو کەس بزانێ. ئەبەو شێوەیە. خاڵی دوا ئەو بریتیە لە لەقەب. ئینسانێک لەقەبێکی هەیە بۆ ناسراوە. عالممان هەیە پێی وترا ئەعمەش، پێی وترا ئەعرەج، هیچ کێشەش نەبووە. پێی وترا ئەبەلبەتین، ورگزن. ئەمە غەیبەت نییە. باشە ئەمە لەقەبیەتی بەوە نووسراوە ئەعرەج یعنی شەل، فڵانە کەسی شەل. بۆیە بابەتانەی کە لەقەبە ئەگەر بیڵێی ئەمە غەیبەت نییە، بەڵام بە مەرجێ لەقەبێ نەبێ خۆی پێی ناخۆش بێ، خۆی پێی ناخۆش بوو نابێ پێی بڵێ. ئەوە ئاەتی لەسەر ولا تنابذوا بالألقاب. خاڵی دوا ئەو المبتدع، گومڕاکەر و گومڕابوو، ئەهلی بدع. کابرا قەبرە پەرستێ تۆ پێڵەی مشریک ئەڵێ غەیبەتیەکەی بۆ دژایەتی مسلمانە، قەبرە پەرستێ مشریکە. ها کابرا حکمی زۆرینەی قبوڵە دیموکراسی خوازە، من پێڵێم مشریک، ئەڵێ ئەو بۆ پێڵێ مشریک، بۆ غەیبەتیەکەی مشریکە برا. جا وەڵا ئەگەر ئەمانە غەیبەت بێ کە تۆ ئێڵێی بەم کەسانە، وەڵای برا قورئان هەر هەمووی پڕە لە غەیبەت. ها ئەڵێ ئەو مشریکە ئەوەی پەرستووە، ئەو مشریکەی تاعی غەیری ئەڵڵا و ڕەسوولی کردووە. خۆ قورئان فێری غەیبەتی نەکردوین برا، مانا ئەحکامە مبتەدیعە گومڕایە بێ دانی پیا بنێی بڵێ ئەم کەسە وایە، ئەوەی ئەو فعلە بکا وایە. کابرا ئیمانی بە تاغوت هێناوە، دەی ئەڵڵا جل جلاله فەرمی ئیمانەکەی لێ وەرنەگیراوە تا کافر نەبێ پێی. فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى. آيات کە تۆ باسی کەی ئەو لەولا تای لێ بێ بڵێ بۆچی غەیبەتی مسلمانەکە، تۆ باس چیەکەی بابە مسلمان؟ تۆ تعریفی مسلمانە لایەن کێ؟ لاو نییە. بۆیە مبتدع و کافر و مشریک و گومڕا و سەر لێشێوا و غەیبەتیان نییە. حەسەنی بەسری فەرمێ ثلاثة لا غیبة لهم، سێ کەس هەیە باسکردنیان غەیبەت نییە بە هیچ شێوەیە. یەکەمیان کێ؟ صاحب هەوا، یعنی مبتدع و گومڕا، ئەوی شوێن هەوا و ئارەزوەکانی خۆی ئەکەوێ. والمعلن بفسقه، ئەو کەسەی کە بە ئاشکرا فسقەکە، تاوانەکە بە ئاشکرا زیناکە. کابرا مەلهایەکی کردوێتەوە لەو سەرجادەیە، تۆڵێ ئەو برادەرەوە مەلهایی کردوێتەوە حرامە چۆنە بێشتیوە بۆ غیبەتیەکەی چیت هەیە؟ دەستی خۆش لێ کردێتی؟ ئێ باش دەست خۆشی لێکەی نا ئەوە هەیە. ومعلنە بە فسقی مەشروبخانەیەکی کردوێتەوە، وەڵا حەرەسی بارە، حەرەسی مەشروبخانەیە، وەڵا ئەمە ئیشێکی باشە. کاکە تۆ نابێ بڵێ سکویریتی ناوەکان مسەقەف کردو بووی. ئەمە ئیشی سکویریتیەکە لە ڕووی نایە بڵێ سکویریتی بار ئیمەلها، ها لە ڕووی نایەوە بڵێ خاولی پێ ئاوە. سێمیشیان کێیە؟ فەرمێ الئیمام الجائر، ئیمامێکی جائر، ظالم، فاسق، فاجر. بڵێ زوڵمەکە، بڵێ زاڵمە، گوناحبار نابی. حەجاجی یوسفی ثەقەفی ئەوانەشی کە کافریان نەکردبوو دانیان پیانە کە ظالیمە. لە کێ؟ ئیبراهیمی نەخەعی و شەعبی و ئەم عالمە گەورانە، ناک من و تۆ. غیبەتیش نەبوو بۆیان، چونکە کابران ظالم بوو، جائر بوو. ها ئێستا ئەڵێ وەڵا ئەگەر تۆ قسەی پێ بڵێ خروجی کردووە، کە حەجاج هیچ نەبێ حکمی قورئانی نەگۆڕی بوو، لای نەبردبوو، زوڵمیە کرد، ئەی کوشت. قسەیە کرد بۆ خۆی بۆنی کوفری لێوە هات و کوفر بوو، بەڵام بەخوا ئامادە بوو هێشتا بە قورئان حوکم بکە. یعنی لە حەجاج پیست کەچی ئەمە ئەوێ تۆ هیچی پێ نەڵێی کە دینی نەهێشتووە لە ناو میلەتەکەتە. ئەمە بابەتەکانی غیبەت بوو.